بناوی خوای بەخشندەی میهرەبان، حەمد و ثەنا و سوپاس و ستاییشی بێ پایان بۆ خوای پەروەردگاری جیهان. درود و سلام لەسەر رسول الله صلى الله عليه وسلم پێغەمبەری خۆشەویستمان و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتوانیان تا کۆتا زەمان. خۆشەویستەکانم، الریبا یەکێکی تر لەو تاوانانەی کە خوای تەعالا بە تاوانی گەورەی داناوە ریبایە، واتە سوود وەرگرتن. خوای تەعالا لە قورئانی پیرۆزە ئەفەرمێ دەربارەی ریبا، ئەفەرمێ ئەگەر وازی لێ نەهێنن فأذنوا بحرب من الله ورسوله. ئەوە خوای تەعالا جەنگی بەرامبەر بەو کەسانە ڕاگەیاندووە کەوا ریبا وەرەگرن. ریبا لە زمانی جاهیلیەتە خۆشەویستەکانم بریتی بوو لە چی؟ بریتی بوو لەوەی کەوا کەسێک قەرزی ئەدا بە کەسێکی محتاج، ئەچووە لای کەسێکی دەوڵەمەند قەرزی لێ وەرەگرت، بۆ نمونە ملیۆنێکی دیناری لێ وەرەگرت، تا ماوەی ئەوەنە مودەیەکی بۆ دیاریە کرد، بۆ نمونە 6 مانگ. دوای 6 مانگەکە کابرا کە ئەچووە بۆ لای دەوڵەمەندەکە ئەیوت من نیمە ملیۆنەکە بامەوە، ئەیوت کە نیتە ملیۆنەکە بدەیتەوە، ئەوە بۆ ملیۆنێک و 100,000 لەسەرت، حتا ئەوەنە ملیۆنێک و 100,000 لێ سێنم، ئەبێ بۆ میبێنیتەوە. مودەیەکی تری بۆ دیاریە کرد کە کابرا ئەچوویەوە لەوانەیە ئەویشی نەبوایە، ئەمجا 100,000 تریشی بە زیادە کرد، ئیتر بەو شێوە تاوەکو کابرا هەرچی ئەکرد لە ژێر قەرز دەرناچوو، هەر جاری و مقدارێکی خستە سەری وی. ئەمە طبعا یەکێک بوو لە گەورەترین تاوانەکان کە ئیسلامیش هات هەڵی وەشانەوە. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە حەجەت الوداع لەبەردەم زیاد لە 100,000 سەحابەیە ئیعلانی هەڵوەشاندنەوەی ئەمری بایی کرد و لە نزیکترین کەسەکانی خۆی شێوە دەستی پێ کرد کە عەباس ئیمامی بوو، فەرمووی ئەوە ئیتر لە ئیسەوە دوا ڕیبای جاهیلیەت نەما و هەمووی ئەخەمە ژێر پێ، مەبەستەوە بوو کە ئیترەمە کۆتایی پێ هات. یەکەم کەسیش فەرمووی عەباسی ڕیباکانی عەباس ئیمام. ئەم ڕیبایە وەکووتمان ئەوەندە گەورەیە، خوای تەعالا ئەفەرمێ هەر کەسێک وازی لێ نەهێنێ فأذنوا بحرب من الله ورسوله. خوا و پێغەمبەری خوا جەنگی بەرامبەر ڕائگەێنن. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لعنەتی کردووە لەو کەسەی کە ڕیبا وەرەگرێ و لەو کەسەشی کە پارە بە ڕیبا ئەهێنێ، واتە وەریەگرێ لە کابرای ڕیباچی، و لەو کەسەشی کە ئەینووسێتەوە عەقدەکە ئەنووسێتەوە و لە شایەتەکانیش. خوا پەنامەمدا فەرموویەتی وقال هم سواء، فەرموویەتی هەمویان یەکسانن لەو گوناحە، ئەنجامدانی ئەو گوناحەیە. بۆیە ئینسانی مسلمان هەتا بۆی ئەکرێ ئەبێ خۆی بپارێزێ لە ڕیبا و لەو شتانەشی کە نزیک یەکاتەوە لە ڕیبا. یەکێکی تر لەو گوناحانەی بەڕێزان کە بە کەبائیر ئەژمێررێت هەڵهاتنە لە کاتی جەنگا بەرامبەر بە کافرەکان. خوای پەروەردگار ئەفەرمێ یا ئەیها الذین آمنوا إذا لقيتم الذين كفروا زحفا فلا تولوهم الأدبار. ئەفەرمێ ئەو کەسانی کە باوەڕتان هێناوە ئەگەر بەرامبەر دوژمنەکان بوونەوە، بەرامبەر کافرەکان بوونەوە، نابێ پشت هەڵ بکەیت. پشت هەڵکردن ئەبێ بە گوناحێکی کەبیرە ئیلا لە یەک دوو حاڵەتانە بێت کە خوای تەعالا باسییانەکە ومن يولهم يومئذ دبره إلا متحرفا لقتال أو متحيزا إلى فئة فقد باء بغضب من الله ومأواه جهنم وبئس المصير. هەر کەسێک لەو ڕۆژە پشت هەڵبکە لە جەنگی کافرانە پشت هەڵبکە، خوای تەعالا لێی تووڕە ئەبێ و شوێنی ئەو کەسە جەهەنەمە و خراپترین شوێنیش دۆزەخ و جەهەنەمە. ئیلا خوای تەعالا فەرمێ لە دوو حاڵەتانە بێ، کابرا کاتێک لە بەرامبەر دوژمن وەستاوەتەوە بۆ تەکتیکی جەنگ شوێنەکەی ئەگۆڕێ، پشتیان لێ ئەکا و دوایی دێتەوە دژمن بۆ بەرامبەریان، یان انسحابێکی تەکتیکی ئەکا بۆ ناو سەف و ریزی مسلمانان کە لەو شوێنە احتیمالێ وەزعەکە خەتەر بێت، احتیمالێ مسلمانان هەمویان تیا بچن، بۆیە انسحابێکی تەکتیکی ئەکا بۆ ئەوەی بگەڕێتە دواوە تاوەکو ڕیز و سەفی مسلمانان بەهێزتر ببێتەوە. إلا لو دو حالتنا بيت بيشت هالكردن دروسته
ئەگینا غەیری ئەوە هەر کەسێک پشت هەڵبکە لە بەرامبەر دوژمن ئەوە بەری تووڕەیی خوا ئەکەوێ و شوێنیشی ئاگری جەهەنەمە، خوا پەنامەمدا و خراپترین شوێنیش ئاگری جەهەنەم. زانایانمان وتویانە بەشێک لە هەڵهاتن لە بەرامبەر دوژمن ئەوەیە کە مسلمان دۆستایەتی و هاوپەیمانەتی لەگەڵ کافرەکانە ببەست، با لە کاتی جەنگیشانە بێت. هەر کاتێ مسلمان وەلایی بۆ کافرەکان بوو دژ بە مسلمانان زۆر زۆر خەتەرە. خوای تعالی فەرمێ یا ئەیها الذین آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء، ئەی ئەو کەسانەی کە باوەڕتان هێناوە هەرگیز جوولەکە و گاور مەکەن بە دۆستی خۆتان. بعضهم ئەولیاء بعض، ئەوان دۆستی یەکترین، خۆیان دۆستی یەکترین، چونکە هەردوو لایەن کافرن، هەر کاتێ بیانەوێ هاوپەیمانی و دۆستایەتی ئەبەستن دژ بە مسلمانان. مع العلم ئەوان جیاوازیشیان هەیە، لە دینیشا جیاوازن، لە عەقیدە و بیر و باوەڕا جیاوازن. جوولەکە قەناعەتیان وایە کە پێغەمبەر عیسا عەلەیهی السەلام دایکی کاری خراپەی کردووە و ئەویش خوا پەنامان بدا کوڕی زینایە، خوای تعالی بمان پارێزێ. گاورەکان عەقیدەیان وایە کە عیسا نەک تەنیا پێغەمبەری خوایە بەڵکو ئەڵێن کوڕی خوایە. ئەم دوو عەقیدەیە زۆر دوورن لە یەکەوە. ئەمانە عیسا و دایکی بە تاوانبار ئەزانن، جوولەکە یعنی ئەمانیش ئەیان بنە ئاستی خوا. بەڵام کاتێک کە مەوزوع ئەگاتە دژایەتی مسلمانان، هەردوو لایەن هاوپەیمانی ئەبەسن دژ بە مسلمانان. مسلمانان لەگەڵ مەسیحیەکانە زۆر نزیکن، چونکە ئێمە قەناعەتمان وایە کە عیسای کوڕی مەریەم عەلەیهما السەلام پێغەمبەری خوایە و دایکیشی بە موعجزەیەکی گەورە عیسای بووە بەبێ باوک. ئەمە بیر و باوەڕی ئێمەیە، بەڵام ئەوان لەگەڵ ئێمەیە هاوپەیمان نابن، زۆر جار لەگەڵ جوولەکەکانە هاوپەیمانە بن دژ بە مسلمانە. وەکو ئێستا ئیبینن لە سەیرەکەی ئەوان لەگەڵ جوولەکەیان زۆر تەبان، بەڵام زۆر دژی مسلمانان و هەوڵ ئەدەن دائیمەن یەک بگرن بەرامبەر بە مسلمانان. جا خوای تعالی ئەفەرمێ ئێوە هەرگیز هاوپەیمانی لەگەڵ ئەوانە مەبەسن، دۆستایەتیان لەگەڵ مەبەسن، ئەوان خۆیان دۆستی یەکترین. ومن يتولهم منكم، هەر کەسێ لە ئێوە دۆستایەتی لەگەڵ ئەوانە ببەسێ فإنه منهم، ئەوە یەکێکە لە ئەوان. دۆستایەتی لەگەڵ کافرا بکەیت دژ بە مسلمان ئەبی بە یەکێک لە ئەوان. إن الله لا يهدي القوم الظالمين، بەڕاستی خوای تعالی هیدایەتی قەومی ستەمکاران نادا. کەوابوو مسلمان ئەبێت دۆستایەتی لەگەڵ خوایە، لەگەڵ پێغەمبەری خوایە، لەگەڵ مسلمانانە هەبێ، و ئەبێت دژمنایەتیشی لەگەڵ شەیطان، لەگەڵ ئەتباعی شەیطانە بێ، و لەگەڵ تاوانی ئیماندارانە، یعنی لەگەڵ گوناحی مسلمانانە. هەندێک مسلمانەیە گوناحبارن، تاوانبارن، تۆ دۆستایەتی گوناحەکەی ناکەی، دۆستایەتی دینەکەی ئەەکەی، دینداریەتەکەی ئەەکەی. ئەمە پێوتێ وەلا و بەڕا مەسئلەیەکی زۆر زۆر حساس و هەستیارە لە عەقیدە و بیر و باوەڕی ئێمەیە کە مسلمانان بەڕاستی زۆریان لێی تێنەگەیشتون، و زۆر جاریش ئەم مەسئلەی وەلا و بەڕاءە کارەساتی هێناوەتە سەر مسلمانان. سەیرەکەی کۆمەڵێک لە مسلمانان ڕۆیشتنە هاوپەیمانی و دۆستایەتیان لەگەڵ کافرەکانە بەستووە دژ بە مسلمانان، و مسلمانانیان تووشی شکستی گەورە کردووە. زۆر جار ئەمە ڕووی داوە لە مێژووە لەبەر ئەوەی مسلمانان عەقیدەی وەلا و بەڕایان نوقسان بووە. بۆیە خۆشەویستەکانم، هەر کاتێک تۆ وەلاءت هەبوو بۆ کافر و حەزت کرد کافر سەرکەوێتە سەر مسلمانە، ئەوە لە دینی خۆت بترسە، ئەوە دوور نییە تۆ بەری ئەم تاوانە گەورە کەوت بێتی. دائیمەن ئەبێ پێت خۆش بێ مسلمان سەرکەوێ بەسەر کافرە. ئێستا ئەمڕۆی خۆمان کە زۆرێک لە مسلمانان بەهۆی هەستێکی نەتەوایەتی یان هەستی ناوچەگەری یا هەستی هەر هەستێ لەو هەستانەی کە زۆر جار زیادە ڕەوی تێئەکرێ و ناشەرعیە، سەیرەکە حەزەکە کافرێک سەرکەوێتە سەر مسلمانەوە، پێی خۆشە مسلمانان ئازار بدرێن لەلایەن کافرەکانەوە، زۆر جا پێی خۆشە، ئەڵێ دەستیان خۆش بێ، با وایان پێ بکەن، با بیان کوژن، با بیان بڕن. ئەی لەبەر چی؟ ئەی ئەڵێ کاتی خۆی بۆ ئەوە ئێمە کریاوە ئێمە کریا، بێدەنگ بوون ئەوان. ئێ بابە خۆ ئەو کەسەوە ئیمڕۆ تعداکەی لێکرێ، خۆ ئەوە تعداکەی لە تۆ نەکردووە، تۆ کەسێکی تر
لەژێر ناو ناتۆرەیەکی ترە تعدای لە تۆ کردووە کابرایەک کە ئەمڕۆ زوڵمی لێ ئەکرێ وەکو تۆ تعدای لێ ئەکرێ وەکو تۆ وەختی خۆی ئەو کافرانەی کە ئەمڕۆ تعدا لە ئەوەکەن ئەوان چەک و ئەسلیحەیان ئەدا بەو کەسەی کەوا تۆی ئەنفال کرد تۆی کیمیاباران کرد ئەوان چەکیان داوە ئەو و ئەوان ئەویان لە ڕێگا لا برد و وایان پێکرد تعدا لە تۆ بکە ئەنفالت بکە کیمیابارانت بکە تۆ ئەبە قینت لەو فکرەی ئەو بێ ئەو فکرەی ئەو لە دینلادان بوو ولا ئەبوو بۆ کافرەکان ئەوە وای کرد ئەو تعدا لە تۆ بکە ئەبێ تۆ قینت لە فکرە بۆگەنەکەی ئەو بێ نەقینت لە هەرچی مسلمانێک کە بێتاوانە و هیچ تاوانێکی نیە قینت لێ بێ حەزکەی ئەو کافرەی کە کاتی خۆی ئەسلیحەیەدا بە ئەو یان تەئیدی ئەوێ کرد ئەمڕۆ سەرکەوێ بەسەر ئەو مسلمانە لاواز و بێکەسانەیە ئەمە بۆ دینت زۆر زۆر خەتەرە بۆ عەقیدە و بیرروباوەڕت زۆر زۆر خەتەرە بۆیە ئەبێ ئینسانی مسلمان ئاگای لە خۆی بێ وەلای بۆ دوژمنان نەبێت وەلای بۆ کافرەکان نەبێت ئەگینایەکێکە بێ لە ئەوان داواکارم خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت هیدایەتمان بدەیت